بەلێ بینەران نوکە ژی دێ بەحسا تەوەرێ خۆێ دوێ کەین، تەوەرێ مەێ دوێ تایبەت دبیت بە منداڵێن بێ سەرپەرش لە هەرێما کوردستانێ و چۆنیەتی لە خۆگرتنا وان لان خێزانەوە. هەروەها من دڤێت ئەز بەحسا تشتێکی بکەم لە پڕۆژەکا خێزانیا جێگرەوە کو ئەڤە ناڤێ پڕۆژەیە بۆ ئێکەمین جار لە پڕۆگرامێ بەیانی 24 دێ ڤێ پڕۆژێ ڕاگەینن، ئەم ژی لە کەناڵێ کوردستان 24 دێ بەحسا ڤێ پڕۆژێ و گرینگیا ڤێ پڕۆژێ کەین. بڤێ مەبەستێ ژی مە مێڤانداریا خاتوون تابان سەدیق توێژەرە کۆمەڵاتی و بەرپرسە هۆبەیا خێزانی جێگرەوە هەولێر کردیە. خاتوو تابان تو گەلەک بخێراتی. سپاست دەکەم سەلامەت بیت. خاتوو تابان بگێرەی و زانیاریەن ت هەی چەن خانەیەن بێ سەرپەرشت لە هەرێما کوردستانێ هەنە؟ سپاس. سپاس بۆ میوانداریتان. زۆر بەخێر بێی. من توێژەری کۆمەڵایەتی و بەرپرسی هۆبەی خێزانی جێگرەوەم لە هەولێر. سەبارەت بە بوونی خانە، ئەمە خانەی نەوجەوانانی هەولێر و خانەی کچانمان هەیە لە هەولێر و خانەی سفر لۆ چارمان هەیە کە ئەو زیاتر ئیشمان لەسەر وەکو خێزانی جێگرەوە زیاتر ئیشمان لەسەر ئەو خانە هەیە. ئەگەر باسی بابەتەکەتان کە لەسەر ئەوەیە لە خۆگرتنی منداڵ بکەین، ئەمە دەزانین کە دوو جۆرە شێوازی وەرگرتنی منداڵ هەیە. شێوازێکیان وەرگرتنی منداڵە کە لە خۆگرتنی منداڵی پێ دەرێن کە ئەوەیان لەلایەن دادگای نەوجەوانانی هەولێرەوە دەکرێتن کە دوای ئەوەی کە بە چەند مەرجێکی تایبەت خێزانەکە منداڵەکە وەردەگریتن ماوەیەک کە پاش ئەوەی کە مەرجەکانی لەسەر جێبەجێ بوو لەلایەن دادگاوە دەدرێتە ئەو منداڵە ئەوەیان شێوازێکی تایبەتە. شێوازی دیکەیان کە ئەوەی ئێستا یەکەم جارە کە لە هەولێر ماوەکی کەمە ئێستا چوتە بواری جێبەجێکردن شێوازی خێزانی جێگرەوەیە واتە ئەو خێزانانەی کە دەبنە بەخێوکارێک لە بۆ ئەو منداڵانەی کە بێ سەرپەرشتن. ئەو شێوازەیان شێوازێکی تازە و پێشکەوتووە لە زۆربەی وڵاتانی پێشکەوتوو هەیە و تەنانەت لە عێراق و لەسەر ئاستی هەرێمیش کە بە بڕیاری ژمارە پێنجی ساڵی 2020 ی لەلایەن سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی هەرێمەوە پەسند کراوە. ئەو پڕۆژەیە لەسەر هەر سێ پارێزگای هەولێر و دهۆک و سلێمانی ئێستا لە بواری جێبەجێکردندایە. عادەتەن پڕۆژەکە زیاتر لە سلێمانی لە 2016 وە چوویتە بواری جێبەجێکردن، ئێستاش لە هەولێر و دهۆک لەسەر جێبەجێکردنە و دوو منداڵیش خرایتە ناو خێزان. ئەوەی کە زیاتر باسی بکەین ئەوەیە کە پڕۆژەی خێزانی جێگرەوە هەتا ئێستا پڕۆژەکە ئیش لەسەر ئەو منداڵانە دەکاتن کە کێشەی کۆمەڵایەتیان هەیە، کێشەی لەدەستدانی خێزانیان هەیە، ئەو منداڵانە هەموومان دەزانین کە لە هەر بوارێکی کۆمەڵایەتی کاتێک کە منداڵێک تووشی کێشەی خێزانی دەبیتن یاخود خێزان لەدەست دەداتن کێشەی گەورەی زۆری لۆ دروست دەبیتن لە ڕووی پەروەردەکردن و لە ڕووی دروستبوونی کەسایەتی و لە ڕووی دەروونیەوە، لەبەر ئەوە خێزانی جێگرەوە توانیوێتی ببێتە جێگرەوەک لە بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییەی کە منداڵ هەستی پێ دەکاتن. دەمەوێت ئەو پرسیارە بکەم پێش ئەوەی بینە سەر پڕۆژەکە، هەرچەندە هەندێکت باس کرد، بەڵام خێزانێک ئەگەر بیەوێ منداڵێک لەخۆ بگرێتن ئەبێ چی بکاتن؟ بەڵێ ئەوەی کە ئێستا باسم کرد، ئەگەر ئەمە ڕۆژانە پێشوازی لە خەڵک دەکەین، ئێستا داتایەکمان لەبەردەستە نزیکەی 95 خێزان سەردانی پڕۆژەکەی مەی کردیە، هاتیتە ناو پڕۆژەکەمان دەیەوێت ببێت بە بەخێوکاری جێگرەوە. ئەوەی کە ئەمە هەمانە هەموو ئەو مەرجانەیە کە وەکو مەرج کە ئەو خێزانەی کە دەبێتە بەخێوکاری جێگرەوە لە ناو پرۆسەکەی مە چەند مەرجەکمان هەیە، ئەو خێزانە دەبی دانیشتووی هەرێم بیتن و عێراقی بیتن و خوڕەوشت و ئەوەی باش بیتن کە هیچ کێشەکی کۆمەڵایەتی نەبیتن، توانای مادی باش بیتن و لۆی بتوانێت کە ژیانێکی خۆش لە بۆ مندارەکەی دابین بکاتن. ئەمە ئەو مەرجانە هەموو لەگەر خێزانەکان باس دەکەین، ئەگەر ڕازی بوون بۆ مەرجانێک کە ئەمە هەمانە دێتە ناو پرۆسەکە ئێمە بەردەوام دەبیتن بە چەند قۆناغێک لەگەر ئێمە بەردەوام دەبیتن هاتە دەگاتە ئاخر قۆناغی کۆتایی کە ئەگەر خێزانەکە تا ئەو کاتەش بەردەوام بوو لە ناو پرۆسەکەیمە ئەمە ئەو کاتە دەتوانین منداڵ تەسلیمی ئەو خێزانە بکەین. هەر کاتەچ خێزانەکە قەناعەتەکەی خۆی گۆڕی کە نەیتوانی منداڵەکە وەربگریتن ئاسایی دەتوانێت ناو پرۆسەکەی مە بێتە دەرێ، بەڵام ئێستا حالیەن ئەمە دوو منداڵمان خستیتە ناو خێزان و خێزانێکی زۆریشمان لە قۆناغی ئامادەکارینە و لە یانی پرۆسەی هەڵسەنگاندنیان تەواو کردیە چاوەڕێی ئەوەن کە منداڵیان پێ بدرێت. باشە ئەو مەرجانە پێوەرن ئەمەیان یەک و دووەمیشیان خاتوو ئەگەر مەسەلەن ئێستا خێزانێک وەکو خۆت وتت لە قۆناغدا تێپەڕێت ئەو قۆناغانە مەسەلەن بە چەند قۆناغ ناوی دەبەی و قۆناغەکان چین؟ مەسەلەن ئەگەر کەمێک بێ باسی بکە ئێستا خێزانێک بینەری ئێمە بێتن بیاوێ بزانێ ئەو قۆناغانە چین. قۆناغەکان چەند قۆناغەکە ئەمە کە ئەو خێزانێک کە دێتە ناو پرۆسەکە یەکەمیان لە یەکەم ڕۆژی سەردانی کردنی کە دێتە لایمە. فۆرمەکی لۆ پڕ دەکەینەوە ئەگەر زانیمان ڕازی دەبیت بۆی بێتە ناو پرۆسەکەیمە خولەکمان لۆی دەبیتن چەند خولەکی ئامادەکاریمان هەیە لە بۆ خێزانە چونکە کاتەکە تو منداڵ تەسلیمی خێزانێک دەکەی دەبی ئامادەی بکەی لەوەی کە بتوانی سەرپەرشتیاریی باش بیتن لە بۆ منداڵەکە بەشداری لە چەند خولەکی پێ دەکەین و چەند بەڵگە کە ئەمە لەوانمان دەوێتن ئەوەیە کە لە ڕووی تەندروستیەوە خێزانە تەندروست باش بیتن هیچ نەخۆشیی گوازراوەیان نەبیتن و نووسراوێکمان دەبێت لە بۆ ئاسایش کە هیچ پەنجەمۆرمان بۆ دەکات کە هیچ تاوانێک و هیچ لە داهاتوودا هیچ مشکلێکیان نەبووە یان لە ڕابردوودا هیچ مشکلێکیان نەبووە. ئەگەر ئەو لەو لایەنەوە لە بۆمان زیاتر یعنی ڕوون بۆ کە ئەو خێزانە مەرجەکانی لەسەر جێبەجێ بوو پرۆسەی زیاتر ئەوەی زیاترمان قۆناغی زیاترمان دەبیتن لەوەی کە چەندین خولی دیکەمان هەیە تێیدا بەشدار دەبیتن و چەندین فۆرمی دیکەمان هەیە لەسەریان پڕ دەکەینەوە هەتا دەگاتە ئەو قۆناغەی کۆتایی کە هەڵسەنگاندنە لیژنەک پێک دێتن هەموو ئەو داتانێک کە کۆمان کردیتەوە ئەو زانیارانێک کە کۆمان کردیتەوە ئەو خێزانە لیژنەکە ئامادەیی خۆی نیشان دەداتن و ڕەزامەند دەبیتن ئەگەر هاتوو خێزانەکە شایستەی ئەوە بوو منداڵی پێ بدرێتن ڕەزامەندی لەسەر دەدەن و ئەو کاتە هاوتا قۆناغی هاوتاکردن دەست پێ دەکات و ئەو خێزانەکە منداڵەکەی تەسلیم دەکرێتن. باشە خاتوو تابانەی شتێکی تر ئەگەر خێزانەکە منداڵی هەبێتن ئاساییە مەسەلەن منداڵێک لەخۆ بگرێتن و یان ئەگەر خێزانێک منداڵێکی نەبێتن چانسی زیاتران هەردووکیان هەر وەکو یەکە؟ لە پڕۆژەکەی مە ئاساییە ئەگەر خێزانێک منداڵیشی هەبیتن و دەشتوانێت ئەگەر لە ئەو مەرجەی کە دەبیت بە خێوکاری جێگرەوە ئەگەر ئافرەتەکە و پیاوەکە بەیەکەوە بن هەردووکیان دەتوانن ببن بە بەخێوکاری جێگرەوە ئەگەر ئافرەتەکەش بە تەنیا بوو دەتوانێت ببێت بە بەخێوکار بەس بەو مەرجەی کە تەمەنی لە سەرووی 25 ساڵی بیتن لەبەر ئەوە بوونی منداڵ هیچ نابتە گرفتێک لە بۆ مە کە ئەمە نەتوانین منداڵەکە بدەینە خێزانەکە. ئەی ئەگەر مەسەلەن منداڵێک زیاتر ببەن دوو داوای دوو منداڵ یان سێ بکەن ئەوەش ئەبێتن یان؟ ئەوەش ئاساییە دەکرێ هەندێک جار خێزان هەیە داوای دوو منداڵ دەکاتن بۆ نمونە لە ناو خانەکان هەندێک جار دوو خوشکمان هەیە یان خوشک و برایەک هەیە دەتوانن هەردووکیان بەیەکەوە یانی تەسلیمی خێزانە بکەین و هەندێک جاریش ئەگەر ئەتوو ئەزموونەکت لەسەر ئەو خێزانە هەیە کە دەزانی بەخێوکارەکی باش بوو لە بۆ منداڵەکەی دەتوانی داوای منداڵی دووەمیش بکە بە هەمان شێوە منداڵەکەی تەسلیمی خێزانەکەی بکەینەوە. ئەی ئەگەر بێینە سەر پڕۆژەکە باسی پڕۆژەکەمان بۆ بکەی لە کەیەوە بیرۆکەی ئەو پڕۆژەیەتان هەبوو چۆن بوو دەستان پێکرد؟ خۆی پڕۆژەکە وەکو باسم کرد بە پەیرەوی ژمارە پێنجی ساڵی 2020 کە ئەو کاتە کە بڕیار درا پەیرەوەکە پەیرەوی لکاندنی منداڵە بە خێزان لەو کاتەوە بڕیاری لەسەر درایە. ئێمەش لە سلێمانی وەکو باسم کرد لە 2016 پرۆسەکە چوتە بواری جێبەجێکردن، بەڵام لە هەولێر لە ئێستاوە ئەمە دەستمان بە پرۆژەکە کردیە و دهۆکیش بە هەمان شێوە لە پارێزگای دهۆک. ئێستا ئەمە لەو قۆناغەینە کە دوو منداڵمان تەسلیمی خێزان کردیە و بیرۆکەی ئەوەش کە پرۆژەی خێزانی جێگرەوە لە بۆ ئەوە بوو لە بۆ ئەو منداڵانەی کە کێشەی خێزانیان هەیە، ئەو منداڵانەی کە لەبەر ئەوەی کە منداڵ لە ناو دێتە ناو خانە، کاتێک کە منداڵێک دێتە ناو خانە لەبەر ئەوەی پەروەردەی منداڵەکە بە پەروەردەکی جەماعی دەبیتن، بە پێچەوانەی ئەوەی کە منداڵێک لە ناو خێزان گەورە دەبیتن پەروەردەکی تاک دەبیتن ئەکید پەروەردەکی باشتر دەکرێتن چونکە خێزانێک سەرپەرشتیاری ئەو منداڵە دەبیت لە هەموو لایەنێک و دەتوانیت تا پێداویستیەکانی منداڵەکە دابین بکە لە هەموو لایەنێک هاوکاری منداڵەکە بی لە لایەنی دەروونی و کۆمەڵاتیەوە بەڵام پەروەردەی منداڵ کە لە ناو خێزان لە ناو چاودێری کۆمەڵایەتی لە ناو خانەکانە ئەو کاتە پەروەردەکی جەماعی دەکرێت هەرچەندە خانەکان کەمتەرخەم نینە لە بە ئەرک و بەرپرسیارێتی خۆیان بەڵام ئەو بیئە خێزانیەی کە لە ناو خانەکان هەیە ناتوانی منداڵ وەری بگرێت لەبەر ئەوە ئەو خێزانی جێگرە بوویتە بەدیلێک لە بۆ ئەوەی بتوانی ژینگەی خێزانی بدات بەو منداڵەی. خەت تەبان زۆر سوپاس کە ئەمڕۆ میوانی پرۆگرامەکەم بووی زۆر سوپاس بۆ پڕۆژە جوانەکانتان هیوای کاری جوانتر و باشترتان بۆ خوازم. سوپاستان دەکەم خۆشحاڵ بووم زیاتر.